ئاگادار لەچەند ڕۆژی ڕابردوودا تروریستەکانی جەن و تاریکی داعش بە چەند کردەوەیەکی تروریستی دەربازی شاری کۆبانێ بوون و لە ئەنجامدا زیاتر لە 200 کەس کە بەداخەوە زۆربەیان ژن و مناڵ بوون پیانیان لەدەستدا و بە سەدان کەسی دیکەش بریندار بوون ئەوڕۆ ئێمە لێرە کۆبوونێتەوە بۆ پشتیوانیکردن لە کۆبانی سەربەرز و قارەمان بۆ ئیدانەکردنی ئەو کردەوە نامرۆڤانەیەی دەرهەق بەڕۆڵەکانی گەلەکەمان ئەنجام دەدرێت بەرەزان ڕێزبەندی چالاکیەکەی ئێمە ئەوڕۆ بەم چەشنەیە سەرەتا بە سروودی عێراقیب چالاکیەکەمان دەست پێدەکەین و دواتر ساتێک بێدەنگی ڕادەگرین بۆ ڕێزگرتن لە یاد و ناوی گەمەکردوانی تێکۆشانی ئازادی دواتر پەیامی حیزب و لایەنە سیاسیەکان دەخوێندرێتەوە هەروەها چالاکیەکە نێواخە نەکرێ بە شار و پەخشان و سروودی شۆڕشگێڕی و دانی دروشم بۆ دەبڕینی ناڕەزایەتی ئێستاش بە سروودی عێراقیب چالاکیەکە دەست پێدەکەین